سڵاو خوێندکارانی خۆشەویست ئەمڕۆ دەسەکەین بە سێکشنی دووسێ Rotational Dynamic کە بابەتەکانی second law of Newton for rotational motion مانەیە لەگەڵ angular momentum و rotational kinetic energy کە بە ئەگەرێکی زۆرەوە لەم سێ بابەتە بیزاد لەم بابەتەیانە دەرەجەیەتەوە لە rotational kinetic energyش بە ئەگەری زۆرەوە دەرەجەیەتەوە لەبەرەوە ئیشاڵڵا لەم ڤیدیۆشا بە دیتێل هەمووم بابەتانەتان بۆ باسەکەم بۆ ئیشەڵڵا هیچ ئیشکالێکتان نەمێنێ لە سێکشنی سێی چاپتەری دوو با دەست پێ بکەین. پێشەوەی باسی نیوتن second law for rotation بکەم تۆ پێویستە بزانیت نیوتن second law خۆی چیە. نیوتن second law for linear motion ئەوەی کە تۆ ساڵی ڕابردوو خوێنتە linear motionە. نیوتن second law for linear motion ئەڵێ چی summation of force is equal to ma. تۆمە ئەو ڕوڵەیە کە خوێنوتە بۆ linear motion و لە چاپتەری یەکیشە هەمان ڕوڵمان خوێن بۆ circular motion. So linear motion ساڵی پار خوێنوتە لە مۆزوعی centripetal force لە چاپتەری یەکەمە نیوتن second law مان خوێن بۆ circular motion کاڵێ چی لێ FC which is resultant force is equal to MAC. So ئەگەرم ڕوڵەت بۆ ئاتۆ ئەم ڕوڵە is Newton's second law for circular motion. بەس بابەتی ئەم ڕۆمان نە circular motionە لە linear motionە rotational motionە. ئەوەی کە ئێمە لە دەرزەکانی ڕابردوو فێری بووین وتمان the rotational analog of force is torque and the rotational analog of mass is moment of inertia and for acceleration is alpha. يعني ئەگەر من ئەم گۆڕانکاریە لە نیوتن second law بکەم ئەتوانم نیوتن second law لە rotational motion دروست بکەم بەم شێوازە. ئێمە چی مانەیە؟ summation of force مانەیە یەکەم بە summation of torque is equal m مان هەیە یەکەم بە I A مانەیە یەکەم بە alpha. So this is Newton's second law for rotational motion. پرسیارێکی وزاریە هاتۆتۆ which of the following represent this Newton's second law for circular motion. ئاگادار بە ئەمیان اختیارکی. ئەگەر وتی rotational motion ئەنجا ئەمیان اختیارەکەی. So ئەم ڕوڵاڵێ چی؟ The angular acceleration of an object is directly proportional to the net torque and inversely proportional to the moment of inertia. So if net torque is increases, then the angular acceleration of the object is also increases, and if the moment of inertia decreases, angular acceleration is also increases. That's what Newton's second law for rotational motion says. إذا جمعت كام دو أنالين دايركتن لا دايركشن شا دايركتن ونمنا أجر ما نيجاتيف درجة الفاكر نيجاتيف يعني أكر الفاكر نيجاتيف درجة نت تورجكش نيجاتيف درجة. أزم دو أنا بو inversion. أكر بيربه لا moment of inertia وتمان I لقل angular speed inversion. More moment of inertia results in low angular speed. So أكر angular speed أكر low به الفاكش low به چونگا أما لقل الفا دايركتا بويا ئەمە لەو بێ ئەلفا لۆیە بەڵام moment of inertiaکە هایە بۆی ئەم دوانە چی دەرەچن inversely proportional دەرەچن ئاگادار بن جەماعە لەم ڕوڵایە خۆتە زانی I scalar quantity يعني is always positive but alpha can be positive or negative. For example, if the rotation is clockwise the alpha is negative times positive then net torque will be negative, but if the rotation is counterclockwise this one is positive and I is always positive then net torque will be positive. بۆیە لێرە کەوتم directly proportional ئەبێ ئاگاداری directionەکەش بی. ئاگاداری یەک شتیش تریش بە بۆ نمونە ئەکرێ ئەم net torque زیرۆ دەرچێت. لە چ کاتێکە net torque زیرۆ دەرەچێت بۆ نمونە ئەلفا ئەبێ زیرۆ بێت. لە چ کاتێکە ئەلفا زیرۆ دەرەچێت when the object is at rest or when the object is moving with constant angular speed. ئەگەر لە پرسیارێکە وتی the object is moving with constant angular speed or the object is at rest then alpha is 0. When alpha is 0, then net torque will be equal to 0. Again, net torque is 0 بخاطر زنی the object is in rotational equilibrium. باشا. أما أقدر يم حالة بن. باشا. هني جا جماعات لبرسيا أما بو جرينجا أمرولا. چونك زور بيكات موكو شرحات أوكي أما جرينجا بلا موكو calculation كام روليتو بي أقدر بيت. بو چی مهمه؟ یا کم شد
ئێوە بزانێت تۆم ڕوڵا زانیت دووە پشت زۆر جار ئەم ئاەت نایەتێ هەنی شەیپەکان تیاتێ بۆ مناڵێ ڕینگە بەس مۆمنتۆ فینیشیاکە نایەت تۆ بێ مۆمنتۆ فینیشیاکە بدۆزیتەوە خۆ دەزانی بۆ ڕینگە کاتێ ئەمارشکە بەزەکە سۆلیت سفیر بێ ئەبێ ئەم ئاە بدۆزیتەوە بە 2/5 ئێگە نەتزانی ئێگە نەتزانی مۆمنتۆ فینیشای سۆلیت بۆڵ ئەکاتە 2/5 ئێسێرەکەی هەموو پرسیارەکە غەڵە دەرەچێت و ئەم ئەلفایە زۆر جار نایە لە پرسیارە ئەگەر ئەلفا نەدرا چۆن بیدۆزینەوە ئایەکە پێم وتی بەپێی شەیپەکانی دۆزیتەوە بەس ئەگەر ئەلفاکە گیڤن نەبوو لە پرسیارە چۆن بیدۆزینەوە جەماعەت ئەلفا بە دوو ڕێگا توانی بیدۆزیتەوە بۆ نمونە لە چاپتەری یەکەم تانجێنشەڵ ئەکسلەرێشنت خوێن کاکاتە R ئەلفا یعنی تۆ لە ڕێگەی ئەم لینیەر کوانتیتیەوە توانی ڕۆتیشنەڵ کوانتیتیە بدۆزیتەوە ئەلفا لەمەوە کاتە تانجێنشەڵ ئەکسلەرێشن ئۆڤر R ئەمە مەسامە چۆن بزانم بەم ڕوڵە حلەکرێت لە پرسیارەکەی تانجێنشەڵ ئەکسلەرێشن وەکو گیڤنە یابەتەوە ئەگەر بەمە حل نەکرا کرێ بەم ڕوڵە حلیکەین ئۆمیگا فاینەڵ ماینەس ئۆمیگا ئینیشیەل ئۆڤر دڵتاتی ئەمەیان چۆن بناسینەوە لە پرسیارەکەی تایم تیاتێ یان ئۆمیگای ئینیشیەل تیاتیان ئۆمیگای فاینەڵ تیاتێ ئاگاداری ئەو حاڵەتە بە و لێرەش ئەکسپلێنم کردووە لێرە کوێژنێکمان هەیە why does water wheel rotate with constant angular speed even the water exert a torque on it continuously طبعا torque exert کاتە سەری بەڵام وتێتی constant angular speed تۆ تێگەیشتویت ئەگەر ئۆبجێکتە بە constant angular speed بجوڵێت ئەبێن نێت تۆرگ زیرۆ بێت ئۆکەی تۆرگ ئاکتی کردوێتە سەر بەس خۆ نیوتووە نێت تۆرگی هەیە وتێتی the water exert a torque it continuously باشە ئاوەکە تۆرگێکی دروست کردووە بەڵام نێت تۆرگ زیرۆیە ئەو تۆرگی تریان کووە ئاوەکە تۆرگێکی دروست کردووە باشە لێرە کۆتان نەزانن کە ئاویێت فۆرسێک ئەپلایە کاتە سەر ویلەکە تانجێنشەڵی ڕۆتەی دەکا ئەوە ئەمە دیستانسەکەیەتی ئەمە ئاوەکە دروستی کرد بەڵام ئاگادار بە air resistance and friction between the axle and the wheel produce counteracting torque ینی تۆرگێکی پێچەوانە لەو حاڵەتیان نیە تۆرگەکە بێ بەچی بە زیرۆ ینی تۆرگی دروست کردو ئاوەکە بەس تۆرگێکی تریش بۆی air resistance و friction دروستە بێ مەواکان نێت تۆرگەکە چی بێت زیرۆ دەرچێت چینە سەر سامپل پرۆبلمی دووسی ئاگادار بنم کشنانە زۆر گرنگن سامپل پرۆبلم 2C زين کشنەکاڵە چی A student tosses a dart using only the rotation of his forearm to accelerate the dart ئەوێت دارتێک فرەبا فرەیە بەم شێوازە ئەکە دیقەت بین ئەمە ڕۆتیتەکە ئەم elbow joint بێ بە axis of rotation بەم شێوازە so the forearm rotate in a vertical plane about an axis of the elbow joint so the forearm and dart has a combined moment of inertia of 0.075 طبعا ئەمە لێرە پێویست ناکە خۆمان moment of inertia بدۆزینەوە چونکە moment of inertiaکە یاوە ئی دارتەکە لەگەڵ forearmەکەیە about and the length of the forearm is 0.26 ئەمە توانی بەدیدانی 0.26 meter if the dart has a tangential acceleration ئەمە لێرە AT یاویتێتێ is 45 meter per second square ئەمە ئەکید ئەلفای پێ دۆزیتەوە باشە just before it released what is the net torque داوای net torquەکە باش سێریکەم moment of inertia دراوە داوای net torquەکە زۆر پرسیاری چاپتەڕەویشمانێ پێویست بە second law of rotation بێ ئاگادار بنر کاتێ moment of inertia یا داوای net torquی کرد ئەبێ ئەو ڕوڵە بەکاربێنی کە ئێستا باسمان کرد اینجا یەک نۆتتان بەمێ جەماعەت کە تۆ ئەگەر ئەمە دەستی تۆ بێت ئەم دەستە تەبان ئەمە elbow jointەکە بێت کە دارتێک فڕەیسی دەستی من بکەن شێپێکی چی دروستەکە سێرکڵ دروستەکە یعنی ئەمە موشنی دەستی منە ئەم دیستانسە ئاڕیشە چونکە ئەتوانم بە شێوەیەکی سێرکڵ بیجوڵێنم ئەم فۆر ئارما بێ بە ڕایدیەسیش یعنی تۆ توایی لە بری ئەو دیە ئاڕیش دابنی چونکە ئێستا ئەلفا دۆزینەوە احتیمالێ بپرسی بڵێ ئەوە دیستانسە بۆچی بوو بە ڕایدیەس خۆ دەزانی بۆی نێتۆرک بدۆزینەوە پێویستمان بە ئایشە بێ پێویستمان بە ئەلفاشە بێ ئایەکە گیڤنە بەس ئەلفاکە گیڤن نییە لەبەرەوەی ئەیتیمانێ و ئاریشمانەیە ئەتوانم ئەلفا بەم ڕێگەیە بدۆزمەوە کاکات AT over R ئەتوانی بە جیابی دۆزیتەوە توانی لە ڕوڵەکە شادای بنیتەوە جیابی دۆزیتەوە ئەمە کاتە 45 ئەمەشیانە کاتە 0.26 لەمە ئەلفا چەند دەرەچێت 173
0.1 rad per second square درجة. إذا الرولة كداينامو second law of rotational motion أتوانم بأساين نتورك بدوزمو آيكا تشانيكا 0.075 أميش 173.1. The final answer is 13 Newton meter. ماشا أما تشيبو أما نتورك بو دوزي مانو طبعا هاد وكو extra information because net torque is not equal to zero, so the object is not in equilibrium, in rotational equilibrium. أقل برسياري كر ماشا question ek معنی ليرا question يكم ودوميش هاد general examination بيشتر هاتو نتو أما practice كيا. Question number 1 زين شي أبينته a porter wheel that has a shape of disc. أما shape كمان شيء ديسك. بوشي أم shape ياوا بوي moment of inertia بدوستو. Moment of inertia of disc is 1/2 mr square. أجا دربة. أجا أم shape بقورين moment of inertia كش أقورين. شيء أبينته radius يبينته 0.5 وmass شيء أبينته 100. أما radius is 0.5 and mass is 100 kilogram. إسبع ثانية تواني لرجي رولك أو كماسي أو عارشيا moment of inertia بدوزيتو. Okay. It's freely rotating at 50 rev per minute. باشا. Omega initially ياوا 50 rev per minute كما بconverting became barad per second. Okay. The porter can stop the wheel in 6 seconds by pressing a wheel track against the rim. طبعا أملا فاينل أوسطا بريزان أو فاينل كي 0 أوميجا فاينل كي دواي تشنك دواي 6 سكند أما دلتاتي شيء هكذا دقت بي ليريا tangential acceleration أو بوي ألفا بدوزينو أوميجا initial أوميجا فاينل يا رجي دوم بكارين بدوزينو ألفا بس بيجوي حلي برسيارة كبكين با أما بكين برات per second خوتان زانن أما revolution أبي تايمي دو بايكين هكذا تايمي دو بايكين أو ريفابي برات أم منت يك منت 60 second أجا تايمي 16 يبكين خواروا الريزلت يخيل برات per second درجة ما كاتا 5.24 رات per second. استا هموش تيك ماني باسانية توانين برسياركا حلكين برسياركا داوي تشيكا what is the angular acceleration of the wheel alpha يكمش طلع alpha بدوزر alpha is omega final minus omega initial over delta t. Omega final is 0 minus omega initial is 5.24 and time is 6 seconds and that's negative 0.87 rad per second square. And remember, the object is slowing down to rest, so always alpha is negative. And how much torque does the porter apply? داوي torque يشك يا جماعة. بوي torque بدوزينو بيس هيكم جار ألف moment of inertia بدوزينو I چونك ألفا كمانية أبي I بدوزينو I is 1/2 mr square and that's 1/2 times 100 times 0.5 square and that's 12.5 kilogram meter square. استاما ألفا كمانا أمش moment of inertia كمانا. أقدر بقى ألفا كتشين negative so net torque must be negative because both are directly proportional. I command is 12.5 times negative 0.87 and that's equal to negative 11 Newton dot meter. And that's the end of question 1. So let's solve question 2. In the practice, a bicycle tire. Remember, bicycle, we consider it as a shape of ring. So the moment of inertia of ring is mr square. أجر bicycle tire باتو لكتبك يا أخوي برينج دايناوا على آخر على consider the tire as a ring توش هر برينج دايبنه باشا. Radius كي 0.33 أما radius is 0.33 meter. Okay. And mass is 1.5 kilogram. 1.5 kilogram. I'm doing extra خوت زين. Time يعني كم moment of inertia كادو زينو. Is rotating at 98.7 أما omega initial 98.7 rad per second. Okay, what torque is necessary to stop the tire? أبي torque بكاربين force apply K to بيوستينيت omega final كده بيبقى 0
in 2 seconds أما دلتاتي شياوة كاتا what torque must be applied in order to stop the wheel so torque is unknown so بوي torque بدوزينو بيستا الفا بدوزينو وجماعة بيستا moment of inertia بدوزينو time making يعني بقى ما توزي جاوا سبكين نت torque كاتا I times alpha باشا هتواني بمتاني خيرش بيكيد بون من I كاتا mr square okay and alpha كش omega initial و final و delta t هي كاتا omega final minus omega initial over delta t جا رقم كان ده يعني no mass is 1.5 radius is 0.33 square هكذا أربعة omega final is 0 omega initial is 98.7 هكذا أربعة الفا كدي صار minus ده شيء بإني تورجيش minus بيت والدلتا تيكش مان شنيكا دلتا تيكا 2 second هكذا أربعة نما 2 second أما 2 second so the final answer is negative 8.1 negative 8.1 Newton meter that's net torque okay in chapter review como le persiar معناها question 22 أماش بيوندي با second law of Newton for rotational motion وياه mass معناها 30 kilogram uniform solid cylinder أما solid cylinder هكذا با moment of inertia كاتا 1 over 2 mr square radius ياوا 0.18 meter هكذا با نجار سنتيمتر convertica if the cylinder accelerate أما ماليا أبي angular acceleration ياوا 2.3 10 to power negative 2 rad per second square so بيزناك بيدوزينو as it rotate about an axis through its center how large is the torque acting on the cylinder داي torque كا so بيت torque بدوزينو torque كاتا چي كاتا I alpha we don't have moment of inertia so let's find moment of inertia that's 1 over 2 mr squared times alpha so that's 1 over 2 times mass is 30 and r is 0.18 square times 2.3 10 to power negative 2 هموي مانكب اتوانية كم جانا براكت كبكي دواي تايمي دروكي the net torque will be equal to 1.12 10 to power negative 2 Newton dot meter and that's the end of question 22 so let's move on to question 23 in chapter review I'm question أنا قرنقنا داربن وإن شاء الله كربوتان هاتوا بتواني درجي طاعتي إن شاء الله مسوقركي خريكة وردة أما كذابة كس 350 kilogram and أربو معلومات عن جماعة ساعات ينظو تشلونو دقي شوا هتراكر صوت وشتكم باجنبو take it easy ويستمزوبو تانطاو كم لبرو مجبور بوم هتادرنغانيك شوب من مو من التام بسراناكم إن شاء الله معوكو خدمتك ببوي خوشويست question 23 معناها 350 kilogram 350 kilogram merry-go-round in the shape of horizontal disc دي سان جماعة ما shape كديسكا هوتان زان moment of inertia كيشون دوزجتهم radius ياوا it is 1.5 meter is set in motion by wrapping a rope about the rim of the disc and pulling on the هاريكو كون برسبيكا كردومان طبعا هو ديسك يكسر روتيتا كاكر أو بتبجولينين how large torque would have to be exerted on the merry-go-round أما torque داواكا from rest يعني omega initial چي بيت 0 بيت to an angular speed of 3.14 rad per second in 2 seconds ماشي تقريبا هردو باري يا جماعة خدها نزانن تورجا كاتا اي الفا اي كاتشونا دوزينو كاتا 1 over 2 mr square بوشي اما من بكارينا لبري ديسكا الفا كاتشون دوزينو كاتا اوميجا final minus اوميجا initial over delta t
طبعا أوميجا فاينل هي أوميجا إنيشال زيرو هي دلتا تي هي أم دوانا دوزيستو تايم يعني كي أكاتا 620 نيوتن توت متر أما أسان ببوية نتيجة كم بوينة دوزينو بلام زور بيخوينت كار كيشي لم برسيارة هي ورن بام برسيارة تان بو مكم با سيزر يلا question 38 باشا أما inclining معنى يا جماعة أواهي أما ليرة ماسك معنى ماسا attach كراو با stringێکەوە لێرەیە با بڵێن دیسکێک مانێ خۆتانە زانن ئەمە بە دەوری ئاوا سوڕاوەتەوە ئەگەر ئەم ماسە بێتە خوارەوە دیسکەکە ڕۆتەیتەکە بەو شێوازە بە ئەمە ژێر تۆز بێنمە خوارەوە بێژی تەکنەلۆجیا ئایەک تۆز بۆیە لێ مەجالێ بێشە دۆسی زۆر ڕاقی باشە ماسەکە چەندێکە أما 12 kilogram mass is attached to a cord that's wrapped around a wheel with a radius of 10 centimeter. أم wheel radius كي 10 centimeter يعني 0.1 meter. باشا. As shown in the figure. طبعا figure كي ياوا. The acceleration of the mass down the frictionless incline is measured to be 2 meter per second square. يعني ما بأكسلريشن يجيت أخوارو چونكن أكوبيه متنكامية أخوارو إيش روتيتكا أما 2 meter per second square. Okay. Assuming that the axle of the wheel to be frictionless determine the force in the rope. باش. أما الأريا جرينجا. طبعا هو خد أنا زان لما tension دروسك على بري stretch بو. tension كاش دائما upward أما بخواره وجولت أما upward. So ما بي أم FT بدوزينه. باش. mass معناه acceleration معناه. خلينا نتكلم لما يخلط. طبعا أنا مرة خلطك يلا نبوي يسيقو جينمو. خلينا نتكلم second law of Newton is m times a. فورسەکە FT ماسەکە 12 تایمی ئەکسلرێشنەکەیەکە ئەڵێ 12 کەڕەتی 2 کاتە 24 و دەسەکا بە چەپڵە لێیانوێتە دەرەوە کەجی دوای بۆی دەرەکە وەڵامەکەی غەڵەت کردووە بۆچی لەبەرەوەی ئەلێرە we don't have only one force we don't have only tension force we have one more force which produced due to the force of gravity due to this mass جەماعەت لە ئینکلاینە ئاگادار بن نازانمە بە پێشتر بیستوو تەیانە ئەتوانین ئێرە بکەین بە x axis و ئەتوانین ئێرە بکەین بە y axis یعنی تۆزێک xy کۆئۆردینەیتەکان چی لێ بکەین خوارکەینەوە سۆ لەسەر x axis acceleration هەیە باشە و ft مانێ بەڵام ئاگادار بن فۆرسێکی ترمانێ کە فۆرسی گرافتی دروستی کردو کە بۆ خوارەوە باشە فۆرسی گرافتی دروستی کردو بەس ئاگادار یەکشن ئەم ئەنگڵەش یاوە ئەمە 37 جەماعەت ئەم فۆرسی گرافیتیە کۆمپۆننتێکی ئاگادار بە یە بۆ ئێرە کۆمپۆننتێکیشیە بۆ ئێرە جا بۆچی ئەم کۆمپۆننتەم پێویستی سەر تا بۆی بزانی لەسەر x axis تەنها یەک فۆرسمان نییە بەڵکو دوو فۆرسمانی ئەمە دانێک ئەوە دانێکی تر کاتە بێ چی بدۆزینەوە ئەبێ نێت فۆرس بدۆزینەوە یعنی نێت فۆرس ئەکاتە m times acceleration which is second law of Newton for linear motion. باشە وەرن بە ئەم کۆمپۆننتانە بدۆزینەوە وەکو نۆتێکی گرنگ ئەم ئەنگڵە 37 دایمە بزانە ئەم ئەنگڵەش 37 یعنی ئەم ئەنگڵە هەر چەندێک بوو ئەو ئەنگڵەش هەماش ناتوانێ ئەم ئەنگڵەش بدۆزی چونکە من مایتی دەکرێ ئەتوانی ئەو ئەنگڵەش بدۆزیتەوە نەتیجەکە شەریەک نەتیجە دەرەچێت باشە من پێشتر پێم وتن تەمەنە ما کاتێ ئەم جێتوانی بیدۆزیتەوە لە 12 کیلۆگرامەکەەوە وتم ئەگەر ئەنگڵەکە لەر سایدێک و نزیک بوو بیکە بۆ کۆساین ئەمە دیقەت بن لەم سایدەوە نزیکە سۆمابێ بە FG cosine 37 و ئەمەیانە بێ بە FG sin 37 دانیشان ساین بود لاکەیتە کۆساینە ئێمە هیچمان بەمە نییە چونکە سەمێشنی فۆرسەکانی سەر x axisە دۆزمەوە چونکە فۆرسی تێنشنەکەم لەسەر x axisە پۆینتەکە ئەمەیە بۆیە بێ سەمێشنی فۆرسەکانی سەر x equal کەم بە MA باشە چەند فۆرسمانێ لەسەر x axis دوو دانە بەڵام هەردووکیان opposite direction so if you have more than two force in opposite direction how to find the total طبعا نەبێ ئاگاداری ماینەسەکان بی ئەمەیان پۆزیتیفە ئەویان نێگەتیفە سۆڵین ئەمە سەمێشنی فۆرسەکانە FG sin 37 مان هەیە ماینەسی FT یەکەم ئەکاتە چی؟ ئەکاتە MA
FG ساینی 37 minus FT یەکەم ئەکاتە MA ئێستا حەگە دیقەت بن بەس FT ئەناونە هەموو شتێکمانێ بۆ منە MFG ئەکاتە MG ئێمەکە چەندێکە 12 times 9.81 ئەمە FG یەکەم دۆزیەوە times sin 37 minus FT طبعا FT یەکە خۆی ئەناونە is equal to ماسەکە 12 times acceleration تووە FT دۆزینەوە طبعا ئەم دوانە کرد تایم کێنەکاتە 70.85 FT is equal to 24 لەمۆ FT دۆزینەوە ئەکاتە 47 نیوتن ئەمە ئەناونی یەکەم بۆ ئیتر لە ئیمتحانی بەکەلوونی حسابی ئەوە مەکە ئێستا بی هەیە سی هەیە هەموو ئەناونەکان داواکە تەنها ئەگەری هەیە ئەناونێکیان داواکە یان ئەو پەڕی دوان بەس تۆی بۆ منام داوای مۆمنتۆ فریشای ویلەکەکە بەڵام تۆ پێویستەکە لەو حاڵەتە FT بدۆزیتەوە so B find the moment of inertia of the wheel خۆ دەزانی wheel is in the shape of disc و چۆنیشە دۆزرێتەوە 1/2 mr square ئەگە دیقەت بین ئارمان هەیە بەس ماسی دیسکەکەمان نییە کاتە بە هیچ شێوازێک من ناتوانم مۆمنتۆ فریشای دیسکەکە بدۆزمەوە بە ڕوڵەکەی خۆی ئەی چی بکەم ئەبێ second law of Newton for rotational motion بەکاربێن I alpha چونکە I مان هەیە I ئەکاتە چی؟ ئەکاتە torque over alpha ئێمە وەسا تۆرگمان نییە بەس remember torque is F times D جاگەدار بن لێرە لە بەرەوەی سێرکڵمان هەیە توانی بڵێ D is equal to Rش چونکە ئەم فۆرسە یعنی ئاوا هیە ئەمە FT یەکەیە تانجێنشەڵی ئەپلای بووە چەندێک دوورە دیستانسەکە بەقەدەر ڕادیەسەکە دوورە بۆیە D و Rەکە ئیکۆڵن سۆ توانم بڵێم FT چونکە فۆرسی تێنشنەکە مۆمنتۆ فریشاکەی دروست کردووە با بڵین ڕۆتێتی کردووە کەڕەتی R باشە دیستانسەکە ئیکۆڵە بە R باش هەم FT مێ 47 R مێ ئەلفاش ئەتوانم بدۆزمەوە بەس لەبەری ئۆمیگا ئینیشەڵ و فەینەڵم نییە ئەتوانم بە AT over R میدۆزمەوە ئەمە کاتە AT over R ئێستا بەس ڕقەمەکان دانێمەوە ئەمە کاتە 47 ئارەکە 0.01 0.1 I guess 0.1 yes acceleration is 2 divide 0.1 I guess this one is a 0.24 0.24 kilogram meter square. That's how you can find the moment of inertia. The angular speed of the wheel 2 seconds after it begin rotating starting from rest. طبعا جماعة أوميجا initial أما بو سيا أوميجا initial 0 على angular speed بدوزره أوميجا final بدوزره دوای 2 سكند يعني دلتاتي شيا و 2 سكند ده و ئاگادار بن ئەلفاشمانەیە چونکە تۆ ئەلفا توانی بۆ ڕێگای بیدوستەوە کاتە 80 over R یعنی 2 دیڤایدی 0.1 کە ئەمە کاتە 20 باشە ئێمە بە چوارڕوڵەکەیەکین ئۆمیگای فەینەڵ هەکاتە ئۆمیگای ئینیشەڵ پلس ئەلفا دڵتاتی ئۆمیگای ئینیشەڵ 0ە ئەو دوانشمان هەیە ئەلفاشمانەیە و دڵتاتیشمانەیە ئەمە ئەلفاکە وتمان چەندێکە 20 times تایمەکە دووە ئەمە کاتە 40 rad per second ئەگەر لە حاڵەتێک هاوتیبی کە بەڕیفی ژەتوانین بیدۆزینەوە پش بسڕینەوە بڕێزان question 39 مان هەیە لێرە question 39 باش The combination of unapplied force and friction force produce a constant torque of 36 Newton meter. أما torque دروست کردووە 36 Newton dot meter on a wheel rotating about a fixed axis. طبعا تایەکمان هەیە تۆ پاڵی پێوانی باشە فۆرسێک بەکارێنی تایەکە ئاجوڵێنی ڕۆتیتەکە تایەکە بە دەوری ئەکسس ئۆف ڕۆتیشنەکە ماگنیتیودەکەی یاوە 36 Newton meter ئەمە حاليا لێریا فۆرسێکمان ئەپلای کردو چونگە تۆ فۆرس ئەپلای نەکەی ئەو ویلە ڕۆتیت ناکە باشە ئەبێ پاڵی پێوە بنی
The apply force act for 6 seconds, during which time the angular speed of the wheel increases from 0 to 12. يعني أمباير ل 0 angular speed أبيبا چند أبيبا 12 rad per second. أوميغا فينا لك أبيبا 12 rad per second لما أوي چنيكا 6 second. يعني من چيم كردو 4 second apply كردو بالم بيه أوناوا angular speed كا increase ولا صفر وبو ب 12 چنيكم بيچوا 6 second بيچوا باشا. The apply force is then removed. خود زاني بالبا تايكو بني هرر بلا ما كر force كا لعبري وازي لبيني due to the friction force is going to slowing down to rest. يعني أمجارا force كي كتو بكارتي ناو أو بكارنا يعني أي شيء أكتك تسر object friction force torque دروسكا أو بيوتشي frictional torque أو torque object ل motion يعني تحالتي rest. So the apply force is then removed and the wheel came to rest in 65 seconds. يعني ويلا دواي 65 seconds came to rest. بس لما ليها فرصة كتشي لياتو remove كراوة چه دورة بينه friction force دورة بينه. إيش المشكلة what is the moment of inertia of the wheel? Moment of inertia of the wheel. Moment of inertia شو ندوس جاتهم؟ بقى مع square دوس جاتهم بس تو ودنيه so net torque كات I times alpha I كات شي net torque over alpha. طبعا تورقة كمان هي تورقة كتشانيكا 36 بس جمعت الفا كم نية الفا شو ندوز جيتو الفا كات اوميجا فاينل minus اوميجا initial over delta t كات 12 minus 0 كات 12 divide 6 كات 2 so ما كات 18 كيلوغرام متر سكوير أما مومنت اوف إنشاء تشيبو ويلا كابو. What is the frictional torque? ما مساوية تورجي كياو 36 نيوتن اوكي او تورجا من فورسم ابلاي كردو بس كاله فريكشنال تورك بدوزرو ابي فورسا كشت فريكشن فورس بيت باشا يعني ما تورجي كي جوازه يعني ابي اليريا من الفايك بدوز موا چونکە اليريا فريكشن دوري بينيوا انجا او الفايا جاري كتلير دابنم لقالو مومنتو فينيشا انجا توانو فريكشن تورك بدوز موا كاتا تشيب كين طبعا جماعات اما ابي اوميجا انيشال بو حالتي فريكشن كيرا ابي اوميجا فاينل اوبجكت كاش ايتا حالتي ريسكو زاني بي الفاك نيجاتيف درچه يعني تشي ليت اوميجا فاينل ماينس اوميجا انيشال اوفر 65 امان 0 درجات او نيجاتيف درجه يعني الفاك نيجاتيف درجه وكاتا نت تورغا كاش درجه نيجاتيف درجه سو بام رقم انا دابني نو نت تورغا كاتا تشي طبعا آية كمان شنك 18 قناع قورة دويا الفا كش أوميجا فاينل كم 0 أوميجا إنيشال كم فاينلي أما ببا إنيشال بو أو چونك اليرياو وازما ليه ناو اتروكوا ليو ستارتين بيت با 12 كم ديفايدي 65 يكين وقو بيموتن أما نيجاتيف النيت تورجاكش نيجاتيف درجة ما كانت نيجاتيف 3.3 نيوتن متر أما ليريا friction torque كي واي ليكا object slowing down بيبو rest. See how many revolution does the wheel make during the entire 71 second. يعني ليرو تاينا چند revolution يكردو أمان بيشتريش بو تابقه لچابتري يكم همانه بيد دلتا ثيتا دو دانا بدوزيتو أمان خلناكين چونك عسانا تو دلتا تي تي أوميجا إنشالو فاينل تي دلتا ثيتا يكا دوزيتو بو كاتي كفورسا كابلاي كراو بو كاتي فورسا كريموف كراو دیسانۆ هەمان ڕوڵ بەکارێنی تۆ دوایی هەردووچیان ئادەکەیت و کنڤێرت یەکەی بۆ ڕێڤۆلیوشن کە کاتە 68 ڕێڤۆلیوشن باشە. ئەخیر پرسیارمان ماوە لێرە و کۆتایی بەوانەی ئەمڕۆیێنین و ئینشەڵا لەوانەی داهاتووە دەست بە ئەنگولەر مۆمنتەمەکەین. Question 40 in chapter review. باشە. A cable passes over a pulley rotates about a fixed axis because of friction. The force in the cable is not the same on opposite side of the pulley. طبعا ما pulley يا جماعة أبوي برشاوت أنا بكيبلك بمديو بوديو بسرعة هواي
خۆ دەزانی ئەگەر ئەمە دوو ماسی پێوە بکەین ئەبێتەوەی دروستبوونی تۆرگ چونکە ئەم ئۆبجێکتە ڕۆتیتەکە باشە. The force on one side is 120 Newton and on the other side is 100 Newton. يعني فورسێک لەم لا 120 لەو لا 100 بە پۆڵێکەوە بەسراوە. Assume that the pulley is uniform دیسک. ئەم بۆچی ئەم دیسکە یاویتە تێ بۆی مۆمنت ئۆف ئینیشیاکەی بدۆزیتەوە. ماسی دیسکەکەی یاویتە تێ و ڕادیەسیش یاویت. تەمە ڕادیەسەکە 0.81 میترە و ماسەکەش 2.1 کیلوگرام. باش. Determine the angular acceleration of the pulley. داوای ئەلفاکە. اوكي. داوای ئەلفا بکەو. ئەمانەی یابێت خۆ بە 80/r نادۆزرێتەوە بە ئۆمیگا ئینیشیەل و فەینەڵ نادۆزرێت بەری نیمانە. ئەبێ نیوتن second law of rotational motion بەکاربێنێ. ئێستا لێرەوە ئەگەر ئەلفا بدۆزمەوە جەماعەت ئەلفا بەس پێشەوە بۆی نۆتت بەمێ پێویستم بە مۆمنت ئۆف ئینیشیا ئی دیسکە 1/2 ئاسانە نێت تۆرک لێرە دوو فۆرسمانەیە کاتای بێت دوو تۆرک بدۆزیتەوە. تاوان جەماعەت ئەمە دانێکیان بەم دایرێکشنێت ئاواهی ویلەکە ڕۆتیتیەکاویش دانێکیان ئاوایی ڕۆتیتیەکە ئەمەیان نەها کاونتەر کلۆکوایسە ئەویان کلۆکوایسە کاتە لە دایرێکشنە ئۆپۆزیتن ئەکە تۆ بتێن نێت تۆرک بدۆزیتەوە ئەکاتە تۆرگی یەکەم ماینەسی تۆرگی دووەم ئەنجاڵی ئای ئەلفا چونکە ئەم دوانە بە ئۆپۆزیت دایرێکشن ڕۆتیتەکەن سو دانێکیان چی دەرەچێت ماینەس دەرەچێت ئاگادار بن. ئەی تۆرگ خۆیە کاتە چی جەماعەت تۆرگە کاتە F1 بە ئەمە نایبنین F1 ئەمە نایبنین F2 بۆی کۆنفیوز نەبن F1 times R لێرەشە R و D ئیکۆڵن ها فۆرسەکە لێرە ئەپلای کراوە دیە MD ئیکۆلیشە بە R بۆی نەڵی ماوەسا و R چییە minus F2 times R ئیکۆڵە بە 1/2 mR square ئەمە چی بوو مامۆستا مۆمنت ئۆف ئینیشیای دیسکە هێنجا کارەتی ئەلفایەکەم ئەکە دیقەت بن تۆزێ توانم سیمپلیفایکەم ئەلێرە R کۆمن فیگەرە یعنی توانم بڵێم F1 minus F2 ئەو R بەرمە دەرەوە ئەکاتە 1/2 mR square times ئەلفا ئەکە دیقەت بن ئەم دانەیە لەگەڵ ئەو ئاڕەیە ئەڕوا سو ئەوەی کامێنێتەوە ئێستا توانم ڕقەمەکان دابنیم بۆ نمونە F1ەکەمان 120 ماینەسی 100 کە equals 1/2 mass of ماسە چەند بوو 2.1 ئەمە 2.1 times 2.1 times radius which is 0.81 ئەمە کەڕەتی ئەلفایەکەین ئەگەر دیقەت بن ئێستا بەس ئەلفا ناونە تەمە خۆتان نزان نەما کاتە 20 ئەمەش ئەکاتە 0.85 ئەلفا لەمۆ ئەلفا کاتە چی 20 divided by 0.85 و ئەمیش ئەکاتە 24 rad per second square and that's the end of the questions about second law of Newton for rotational motion. خۆشەویستانم ئیشەڵڵا ئەنگولەر مۆمنتەمتان بۆ کەم بە وانەیەکی تر و لە کاتێکی ترا ئەویشتان بۆ ئیکسپلینەکەم بە دیتیل هیوادارم سوودتان لەوانەکان بینی بێ و کاتیش خۆش.